لەم ڕۆژە پیرۆزەدا ڕۆژی لەدایکبوونی پێغەمبەر محەممەد مستەفا پێغەمبەری ئیسلام صلی الله علیه وسلم بە پێویستمان زانی کە خۆشی یەتیم بووە باوکی نەبووە بە پێویستمان زانی لەم ڕۆژەدا دڵی چەند یەتیمەکیان منداڵی شەهید خۆش بکەین. دەتوانین بڵێن کە بە جلوبەرجی زستانە خۆت وەرزەکە وەرزشی سەرمایە و ڕۆژەکەش کەیتە وەرزشی سەرما بەم ڕۆژە بتوانین جلوبەرجی زستانیان کە زۆر پێویست بوو بۆیان دابین بکەین. پێغەمبەر صلی الله علیه وسلم پێویستە بەکردەوە ینی بە عەمەلی خۆشەویستی خۆمان بۆ بەرامبەر ئەو زاتە پیرۆزە دەرببڕین و بە یارمەتیدانی هەژاران و بە هێتیمان و تەنها بەس بە بەخشینەوەی شیرینی و بەو شتانە نەبیتن یاخود بە سنەتەکانی جێبەجێ بکەینی پێغەمبەر صلی الله علیه وسلم دابوو نەریتەکانی جێبەجێ بکەین و پەیڕەوی پرۆگرامەکانی وی بکەین و خۆی ئەگەر لە ڕاستیدا ئەگەر هات با و ئێمە وەکو مسلمانێکی ڕاستەقینە و هەروەها ئەو کەسانی کەوا لەم ئاینە پیرۆزە دوورکەوتنەوەتەوە لەو ڕەوشتە جوان دوورکەوتنەوەتەوە یعنی ڕەنگە تووشی ئەو نەهامەتی نەداتین ڕەنگە بە شێوێکی دیکە ژیانمان باشتر دەکرد و هەروەها زیاتر هامشۆ یەکتری باینە و هەروە زیاتر گیانی هاوکاری و هاوتەبایی لە ناو مسلمانان زیاتر باە. پیرۆزبایی ئەو ڕۆژە لە گشت مسلمانانی جیهان و کوردستان و هەموو دنیاکەم ئیشاڵڵا ئەو ڕۆژە ئەبیتە مای سەرفرازی بۆ هەموو گەلەکەمان ئیشاڵڵا ئەو ڕۆژەش بە تەواوی کورد و کوردستان خۆشی دینی تەدکایەوە و پیرۆزبایش لە هەموو دڵسۆزانی ڕێبازەکەی محەممەد صلی الله علیه وسلم